بەڵێ خۆشەویستان بۆ عاشقە بەڕێزەکان و ئەگەر ئەتەوێ خۆت ڕۆمانسی بکەی ئەگەر ئەتەوێ ژن بێنی ئەوە ئەم تەوەرەتان پێویستە زۆر گرینگە بە جوانی گوێمان بۆ شلکەن چاو لەسەر شاشە لامەیەن ئیتر کۆمەڵێک بابەتان لەسەر گوڵی دەستی پێڵێن و باسی نوێترین ترێندەکانی گوڵی دەستتان بۆکەین ئیتر زیاتر لای ئێمە هەروا باوە لای پیاوان ڕەنگە هەر بڵێن گوڵی دەستی بووک بەڵام فەرع و فروعی تری زۆرە تومەز بۆ بابەتی ڕۆمانسی و بۆی کە بچیتە ژوانێک یان بۆی پێشکەشی هاوسەرەکەتی بکەی ئەتوانن سوود لەم خاتوونە وەربگرن کە ئێستا لە لامان خاتوو سیڤان عومەر کە بەڕێزان دیزاینەری گوڵی دەستین باس لە نوێترین ترێندەکانی ئەم گوڵانە ئەکەین، ئەمەی دەستی منیش پێم وابێ گرانبەهاترینە، زانیاریم وەرگرت، بەڵام ئیتر با بچینە ناو بابەتەکە. خاتوو سیڤان بەخێر بێی. زۆر سوپاس. بەیانیت باش. بەیانی ئێوەش باش. بەخێر هاتی سەر تۆ چاو. پێم سوپاس بۆ بڵێ ئەم ئەم دەرفەتە. چەپکە گوڵانامەی خۆت دروستی ئەکەی؟ بەڵێ. بە چ ئەمانە لە چی دروست ئەکرێن؟ ئەم مادەکەی چییە؟ لایلۆنن، پلاستیکن. نایلۆنن. بەڵێ. ئەگەر قسە نەکەین بینەرانی خۆشەویست ڕەنگە کەستان نەزانن ئەمانەی دەستمان سروشتی نیە من لە ئەمەنە دوورەوە کە جوانە. هات بەڕاستی هەر هەستم کرد گوڵی سروشتیە هەتا تا لە وەرم نەگرت نزیکەوە نەمزانی. نەمزانی کە ئەم گوڵە سروشتی نیە. ئەم گوڵەت پێشکەش کەم. وەڵا منیش ئەوم بۆ دانای بۆی بە دەستی بەتاڵ دوای ئەخ. پێم نەڵێی دوای سە ساڵی تر بڵێ ئەو چەپیە گوڵم پێشکەش کرد. ئیخ منیش خۆ لەوای نیم بەتەمای ئەو گوڵە بەمە تۆ وەم نەیتێ. منیش ئەو تاوەم بۆ دانای ڕێک ئەوە تێ. خاتوو زیلان زۆر زۆر بەخێر بێی زۆر کارێکی سوپاس. زۆر زۆر جوانە بەڕاستی من وەکو لانە وتی هەتا وەرمان نەگرت نەمانزانی سروشتی نیە ڕاستە. ڕێک ڕەنگ و شێوە و شکڵ و هەموو شتێکی سروشتیە ئەمە چۆن ئاوا ئەکرێ باسێکمان بۆ بکە. سەرەتا سپاس بۆ ئێوە سپاس بۆ تۆ. لەشتان ساغ بێ سپاس بۆ هەموو ستافی کورسات وەڵاهی لەم ساڵانەی ئاخیرا یانی بەڕاستی گوڵی سروشتی تۆزێک کەم بووەتەوە هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە گوڵی دەستکردی زۆر زۆر جوانمان هەیە، ئەو گوڵانەی کە هەیە ئێستا ئەم بابەتانە کوالێتیان زۆر زۆر بەرزە، خەڵک گەڕاوەتەوە بۆ ساڵانی پێشوو ئەگەر بیرتان بێت گوڵی سروشتی نەبوو هەر گوڵی لایلۆن بەکارەهات بەڵام بەداخەوە کوالێتیەکەی نزم بوو ئەو کاتە ئێستا ئەم گوڵانەمان بۆ هاتۆتەوە تازە بۆتەوە بۆتەوە ترێندی ساڵ تقریبەن چوار ساڵ بۆ پێنج ساڵ ئەچێت بە دەرەجەی یەک چوار ساڵە بێت کە خەڵک وازی بە تەواوەتی لە گوڵی سروشتی هێناوە بۆ بۆنەکانی ئەتوانین بڵێین سەیا 85 بۆ سەیا نەوە خەڵک وازی لە سروشتی هێناوە هۆکارەکە ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە کوالێتیەکەیان زۆر زۆر بەرزە یانی هیچ هەستی پێ ناکەی کە دەستکردە یان سروشتیە و ئەتوانیت بەکاری بێنیتەوە لە بۆنەی ترا. هەڵی بگری وەکو یادگاری ئەتوانی هەڵی ڕۆژی بگری بوکێنی بەڵێ و چوزانم زۆربەی زۆری عاشقێنی. بوکەکانمان گوڵەکان لە ماڵەکانیان دائەنێن و هەم بۆ جوانی ماڵەکە ئەتوانێ بەکاری بێنێتەوە هەم وەکو یادگاریە گوڵی سروشتی ڕاستی وشکە بێت بەرگە ناگرێ ئەبێ وایە. فڕێی بەی ئینجا بێجگە لەوە ئێستا چەند گوڵێکمان هەیە کە زۆر زۆر جوانن لە دەستکردا لە سروشتیا زۆر گران ئەکەوێ و بێگومان. زۆر زۆر کەمە لە ناو کوردستانا زۆر کەمە بۆ هەیە؟ نمونە هەیە بەڵام گرانە ئەو گوڵە زەمبەقە. ئەمە زەمبەق؟ بەڵێ نرخەکەی کەمێک گرانە لە سروشتیا بۆیە خەڵک زۆر خۆی لە دەوری نایەت یان گوڵە ئۆرکیدەکە بە هەمان شێوە لە سروشتیەکەیا چۆن ئەڵێیت دەستیشت ناکەوێت بە ئاسانی لە هەموو شوێنێک ناتوانیت بیکڕی زۆر بە زەحمەت دەست دەکەوێت. زۆر باشە ئینجا خاتوو سیڤان بەڕاستی ڕەنگ هەڵبژاردنی ڕەنگەکانیش و گونجاندنیشیان لەگەڵ یەکا زۆر زۆر گرنگە ئەمە بۆ گوڵ ئینجا ئەم چەپکە گوڵەی بەدەست تر هەر بە سیرکردنی دڵ تەکرێتەوە کە سێریەکەی ڕەنگەکانی زۆر زۆر تایبەتن زۆر جوانن باسێکی ئەوم بۆ کە بابزانم ئەو ترێندانەی کە بۆ ئەم ساڵ ترێندە ئەو ڕەنگانی کە بۆ ئەم ساڵ ترێندە بۆ چەپکێ گوڵ چ ڕەنگێکە زۆرتر باوی چییە؟ ڕاستی ئیشەکەی ئێمە ئەبێتە دووسێ بەش دەردیوتی دووسێ فەرعی لێ بێتەوە. بەشێکمان بۆ بووکی مارەکردنە، بەشێکمان بۆ تەخەڕوجە، بەشێکمان بۆ داواکردنە. ئێستا باسی هەر سێکیان ئەکەین. بەشێکیش بەڵێ بەشێکیش بۆ خەنەبەنان و گواستنەوەیە. ئێستا ئەوەی. ڕۆمانسێتە باس نەکرد. ئەوانە باس بکەین تەقریبەن تەقریبەن ئەمە ڕۆمانسێتەکەش ئەگرێتەوە. باشە ئەمەی دەستی من. ئەوەی دەستی تۆ لە ئێستایە کە زۆر ترێندە و لەم ساڵانەیە بە تایبەتی لە 2025 کە زۆر بەکاریەت بۆ مارەکردن زۆر زۆر بەکاریەت بۆ مارەکردن بۆ مارەکردن ئەو بۆیە یانە دەستی ستایلەمان منە زۆر بەکاریەت با بەس لەوانەیە منم پێویستت هێناوە تا پێی لە بێ. تەنیشتمەوە ئەمە لقێمیشی تیایە خاتوو بەڵێ سیڤان. لەبەرئەوەی کە جلەکانی وەکو وتی ڕێکخستنەکەمان. شەرتە لە ناو جلەکانیا لەو جۆرە نقێمە بەکار هاتووە بۆیە ئێمەش لە گوڵەکەیا بۆمان بەکار هێناوە. دەسکەکەشی هەر نقێمی تیا دەسکەکەشی بەکار بە هاتووە هەمان زۆر شێوە جوان. وردەکاری و detail مان زۆر خستۆتە سەری کە ئەوە بەشێکی سەرەکی ئیشەکەمانە لە دەستکردا ئەو ئیشە زۆر ناکرێت ناتوانی focus ەکە زۆر بخەیتە سەر دەسکەکەی بەڵام ئێمە ئەتوانین عەفو لە سروشتیا ناتوانین ئەو لە focus ە بخەینە سروشتیانە سەری ئەها. بەڵێ لە دەستکردا ئێمە زۆر باش ئەتوانین focus ەکە بخەینە سەر دەسکەکەی کە ئێستا زۆر خەڵک ناسکە. زۆر زۆر بەلایەوە موهیمە و ئەم گوڵەی دەستی کە ڕەنە ئەلوانەکانە ئەمە زیاتر ئەتوانین بەکاری بێنین بۆ تەخەڕوج بۆ ڕۆژی لەدایک بوون و لە کاتێکی ترا ئەتوانین هەم بۆ ستایلێکی تری مارەکردن بەکاری بێنین ئەو کەسانەی کە حەزیان لە ستایلی فۆلکلۆرە جلی کوردی تارای شەرابیەکەن و جلی کوردی سوور و ئەو هێلەک و قوماشە کۆنەکان بەکارەهێنن ئەتوانن ئەم گوڵە زەقانە بەکاربێنن زۆر زۆر جوانە. زۆر باشە تۆ خۆت کە کەسێک یەت بۆ لات تا چەند هاوکاریەکەی بەپێی ئەو بۆنەی کە هەیەتی تۆ بتوانی چەپکێکی زۆر جوانی بۆ بڕازێنیتەوە و هەروەها لە تەنسیقکردن و گونجاندنی ڕەنگەکانا تۆ تا چەند هاوکاریانەکەی بۆم بابەتە؟ ئێمە بە دەگمەن موشتەریەک بێتە لام و ڕەسمێکم بۆ ئەنێرێ ئەڵێ من ئەوەم ئەوێت ئەگینا زۆربەی زۆری موشتەریەکان کە قسەم لەگەڵ ئەکەن تەنها ڕەسمی جلەکانیانم بۆ ئەنێرن. خۆت بۆیان دیاری خۆم هەموو شتێکی بۆ حەل ئەکەم بەس تر ئەوەنە ئەڵێت حەز ئەکەم گوڵەکەم پەرژ و بڵاو بێت یان حەزەکەم کۆکراوە بێ یان ئەمەوێ گوڵەکەم لەو نرخە تێپەڕ نەکات من خۆم بە پێی جلەکانی بۆی ئەمە دیزاین بۆ ئەکەم. کەسێک کە بۆنەیەکی هەیە ئەی بەڵێ. ئەگەر بۆ نموونە من بێم داوای چەپکێ گوڵ بکەم چوزانم بڵێم بۆ بۆنی یادێکی لە دایک بوونی کەسێکمەوێ ئەوەیان لەم چۆن؟ شێوانەی دەستی خۆتی بۆ بەکاریەت چونکە ئێستا ئەم شێوەی پشتەوەش پەمەیی و پەمەیەکەیان. سوورەکە ئەمەی پێشەوە بەڵێ بەڵێ باشە. ئەوە ئەتوانین دووبارە بەکاری بێنینەوە بۆ ئەوەی کە وتت و ئەتوانین بۆ تەخەڕوج بەکاری بێنین و ئەتوانین بۆ مارەکردن بەکاری بێنین ئێستا ئەوەی کە ئامادە کراوە بۆ مارەکردنە جلەکانی خۆی پەمەییەکی چڵکنە تەقریبەن هەر لە ڕەنی ئەو پەمەییەیە کە بەکار هاتووە بەس ئەگەر ئێمەش گوڵەکە تەنها پەمەییمان بەکار بێنایە ئەوە زۆر زۆر ڕەنەکەی ئەکوشت هیچ دەرنەئەکەوت بۆیە ئێمە تۆزێک شەرابیمان تێکەڵاو کردووە. ئەمە پێم وابێ کاڵین گوڵی دەست لەناو دەسا دەرەکەوێ نەک بەڵێ لەناو ئەوە ڕاستە. لانە گیان هەوڵ بە دانێکیان با بەدەستەوە بێ بۆی هاوڕێیانمان بتوانن بە جوانی قەیناکە وەش کەوت قەینە بدوای چونکە کەماڵین گوڵی دەست هەبێ لە ناو وایە دەسا بێ بالضبط. زیاتر بەڵام ئەوەی بدامان نا بۆی تۆزێکیش ببینرێ ئەمەی دەستی من بۆچی بۆنەیەک ئەو بەکار دێت؟ ستایلەش لە ئێستایا زۆر بۆ مارەکردن بەکاریەت. یانی ئەو ڕۆژەی کە زاوا ئەچێ بۆ ماڵەکە بۆ مارەکردن لەگەڵ خۆی ئەم چەپکە گوڵابە. وەڵایی خۆی لەگەڵ خۆیان نایبا پێشتر ئەچن پێشتر ڕەسمی ڕۆیشتووە. شتەگرن و ئەوانە و بۆ تەخەڕوجیش ئیمساڵ ئەو ستایلە زۆر کراوە ئەمە زۆر بۆ کراوە. تەخەڕوجیش زۆر بەکاریەت. باشە وتت ڕەنگی جلەکەم بۆ نێرێت و خۆم بەڵێ. گوڵەکی بۆ دانەم بەڵێ. چۆنە گەر باسێکی بۆ مامە بکەی ڕەنگی جلێک بۆ نمونە شینێک تۆ چی لەگەڵ ئەگونجێنی گوڵەکانیش ئەگونجێنی لەگەڵ ڕەنگەکەی هەمان ڕەنگ بێ یان نابێ هەمان تەنسیقێک ڕەنگ بێ دروست دەکەی؟ بەڵام شتێک دروست دەکەین کە نزیک بنەوە لە یەک بۆ نمونە وت ڕەنگی شین ئەو چەپکەی دەست لەگەڵ ڕەنگی شینا ئەگونجێ لەگەڵ پیازی ئەگونجێ لەگەڵ سەوزا ئەگونجێت و لەگەڵ سپی و قاوەیشا هەر ئەگونجێت. زۆر ڕاستە ئینجا ئەمەی تر کە بە دەستی منەوەیە ئەم گوڵە سوورە باسی بۆنەی خەنەبەندانیشی بەڵێ. کرد ئینجا ئێستا شتێکی تر کە سەرنجی منی ڕاکێشاوە بۆ نموونە ئا ئەمەشت لێیا و نووسیوتە چۆبین چۆبین خەنەبەندانێتی خەنەبەندانێتی. یاخوا پیرۆزی بێ چۆبین پیرۆز خان بێ. سوپاس ئامین. باسێکی ئەمەمان بۆ بکە ئەمە تا چەند خواستی لەسەرە و چۆن ئا ئەم ئەوە لە بابەتانە ئێستایا زۆر ئاڕازێنیتەوە؟ زۆر خواستی لەسەرە خاستەن بە تایبەت بۆ بۆنەی خەنەبەنان و مارەکردن لە مارەکردنا زیاتر پیتەکان تێکەڵاوەکرێ تەنها وایە. پیتێکی بووک و پیتێکی زاوا وەڵای ئێستا لامان بەردەست نییە بەس ئەمەیان بۆ خەنەبەنان دامناوە چونکە خۆت دەزانی شەوی خەنەبەنان تۆزێ بۆ بووک تایبەتە و زۆر شەوێکی ڕاستە. ئاڵوواڵایە و ئەبێ شتێک بێ لە دەستی لە دوورەوە هاوار کا و شەوق و زەوق دیار با بە بێ چواردەورەکەی وایە. و ئێستا زۆر زۆر خەڵک داوەی ئەوە ئەکات لە ڕۆژی خەنەبەنانەکەی ئەوەی بۆ بنووسین ناوی بووکەکە بنووسین یان بەروارێک ئەنووسین یان هەر شتێک کە خۆی حەزی لێی بێت. زۆر جوان و تایبەتە من ئەمەش بەڕاستی. بێنم خاتوو سیڤان ئەم گوڵانە تا چەنێک کێشەیان نییە لاستیکن خۆ زۆر تێک ناچن وانیە؟ هەر من بەس هەموو ڕێنمایەک گوڵێک هەیە تێک ئەچێت. لە ماڵەوە چۆن وایە هەڵبگیرێ لە پاراستنیان. چۆن بەڵێ. بیپارێزین؟ ئەم گوڵانەی کە من بەکاریەهێنم یانی دڵنیا ئەکەمەوە لە مشتەریەکە کە هیچ هیچ شتێک ناچێ بەڵام هەنێک گوڵمان هەیە کە جۆرەکانی جلدە لاستیکیە ئەوانە نابێ ڕووناکی لێی بات و نابێ هەوا لێی با بۆ نمونە گوڵی تولیبمان هەیە گوڵی زەمبەقمان هەیە ئەمانە جلدن خۆی گوڵەکە سپیە بەڵام ئەگەر هەوا و ڕووناکی بەرکەوێت بە پێی کات زەرد دەبێت پەڵەی بەرەکەوێت. ئەمانە قوماشن هەندێکیان؟ هەنێکیان قوماشن هەنێکیان جلدن ئێستا ئەوەی دەستی جەنابت قوماشە. ئەمە قوماشە پەمەیەکان. بەڵێ. ئەمەیان ئەوەش لە قوماشە ئەمەش هەر قوماشە. بەس ئەمەیان لاستیکە ئەوەی خوارد. ئەمەیان لاستیکە. ئەمانە. ئەها باشە هەر ئەمەشە کە هەڵەدرێ بووکیان زاوا هەر ئەمەیە هەڵەیە؟ بەڵێ هەر ئەوەیە. تۆزە قورسە ها ئەمە بەر سەرتان نەکا وانیە؟ خاستەن کریستاڵەکە. کریستاڵەکە ئەمە هەر بەر سەری هەر کەسێ بکەوێ بەخوا نایەڵێ بگاتە مەرحەلەی مارە بڕین و شتی وا. ناگات بەوەی کە خۆی ئەیەوێ. باسی نرخەکەمان پێ مەڵێ چەندە بەڵام گرانترین لەمانە ئەوەی لە قەیمەکەیە؟ بەڵێ لەبەرئەوەی ئەوە ئیشی تەلی تیا بەکار هاتووە و ئیشی کریستاڵ و مرواری و موروی شوشەی تیا بەکار هاتووە کە ئەوانە نرخیان خۆی هەر گرانە کە ئێمە ئەیکڕین و بێجگە لە گرانیەکەشی کاتی زۆر ئەوێت بۆ دروست کردن و هیلاکیشمان ئەکا. باشە خاتوو سیڤان چ شتێک وا ئەکات کە ئەو چەپکە گوڵەی کە تۆ دایەنێ بێگومان گوڵ خۆی هەمووی جوانیەکی خۆی هەیە بەڵام چی وا ئەکات کە ئەم گوڵە جوانتر دەرکەوێ لە دەستی منە. بۆ چ بۆنەیەک؟ ئیتر بۆ هەر بۆنەیەک بێت بۆ نموونە ئێستا ئەمی کە بە یادی دەستم نەوێ. هاوسەرگیری لانە مەجبوور بەس یادی هاوسەرگیری یان عید میلادێک مەجبوورم بەس بکاتەوە باسی ئەوانە هەر ئەو بکەم. دوانەی لە پێشمە. وابزانم بۆ یادی هاوسەرگیریەکە ئەمەی ئا کەیان ئەمە ئەم باشترە سپیە سپیەکە ها باشترە. لانە گیان ئێ. ئەوە من خۆشەویستان لە یادی هاوسەرگیریمانا گوڵێکم پێشکەش کردی. ئێ خوڵا خۆ ئەمڕۆ یادمان نیە بەس ماڵە قەی ئاوا ناکە بوو. خۆت هەموو دەقە یادی هاوسەرگیریە. ئێ چ شتێک وا ئەکا کە ئەم گوڵە لە دەستی منا جوانتر دەرکەوێت؟ دەسکەکەی زۆر زۆر موهیمە پێچانەوەی دەسکەکەی ئێستا ئەو گوڵانە هەمووی بە وردەکاری دروست کراون دەسکی ئەو گوڵە خۆی ئەوەنە ئەستوور نییە دەسکەکەی خۆی باریکە لەبەرئەوەی ئەگەر دیقەتی بەی گوڵەکان ئەوەنە زۆر نییە لەویا کە دانراوە تۆزێ من سڕی میهنەشە بەس قەی ناکە با باسی کەم زۆر کەس ئەبینم کە ئەم ئیشانە ئەکات بەداخەوە ئەوان لە سەرەتایان هێشتا نەگەیشتوون بەوە لەوە تێنەگەیشتوون تەنها گوڵەکە ئەپێچنەوە و دەسکەکەی قردێلەی لێ ئەیەن کە تۆ ئەیگری بە دەستەوە یانی حەزم کرد شتێکی واش بێنم بەس وتم لەوانەیە خەفەت بخۆن یان پێیان ناخۆش بێ هاوپیشەکانم کە ئەیگری بە دەستەوە ئەگەر دەسکەکەی گوڵێکی باریک بێت و گوڵەکە خۆی گەورە بێت ئەوە زۆر زۆر نەشازە بەڵام جوانی ئەو چەپکە گوڵە لەوایە یانی یەکسەر کە چاو ئەچێتە سەری لەوایە کە ئەو چەپکە بەشی گرتنەکەی پڕ بە دەست دەبێ. ڕاستە هەنێ کات هەیە گوڵەکە خۆی چەنی جوان بێ بەڵام ئیتر بەشی کە ئەم چاوت گرتنەی چووە زۆر. بەشی خوارەوەی یانی سار دەبیتەوە لەو شتە. وایە. باشە هەندێک جار وەکو دیزاین و دیکۆری ناو ماڵیش خۆ هەر ئەم گوڵە لاستیکیانەیە زۆر جار بەکارێ و جوان جوانکاری ئەکرێ هیچ لەو بوارەشا ئیشەکەی یان تەنها بەڵێ. بەس لە گوڵی دەسا کارەکەی؟ بەڵێ لەو بوارەشا بۆ نمونە گوڵی ئیشەکەین سەر ئێمە. مێزمان هەیە گوڵی زۆر شوێنی ترمان هەیە. بزەبت ئێمە هەر بێجگە لەم بەشەی خۆمان ئیشی ڕازاندنەوەش ئەکەین ڕازاندنەوەی بۆنە و حەفلاتەکان ئەکەین و چەند بووکم هەیە کامل ئیشەکانی خۆمان بۆی بەڕێوە ئەبەین کە ئەڵێ من ئەو بۆنەیەم هەیە بۆ نموونە مارەکردنی هەیە خۆمان ڕازاندنەوەی بۆ ئەکەین عەقدی بووک و زاوای بۆ دروست ئەکەین لەچکی زۆر مارەکردن باشە. هەموو ئەو بابەتانەی بۆ دروست ئەکەین بەس تۆزێ ئەوانە گەورە بوون نەمەتوانی بیانێنم بۆ لەشت ئێرە. ساغ بێ سیڤان خان سپاس. بمنە چەپکێ گوڵ لەمانە کە ئیتر ئەمە یادگاریەکی جوان بێت لەلای من من چۆن لە ماڵەوە بۆ نمونە ئەگەر ماوەی چەند مانگێکی زۆر بێ یان ساڵێک بێ ئەم گوڵەم هەڵگرتبێ هەستەکەم تەپ و تۆزی لەسەر نیشتووە ئاساییە ئەم جۆرە گوڵانە بشۆم دوای نابێ بە پەڵا ئەمانە چۆنن؟ هەنێکیان ئەشۆرێ بۆ نمونە ئەو جلدەکان ئەشۆرێت ئەی ئەو بەڵام قوماشەکان؟ واتە قوماشەکانیش هەنێکی ئەشۆرێت و تێکی هەنێکی نەین ناشۆرێت. تێکی نەین ئەمە ئەشۆردرێ وانیە؟ ئەوەیان هەنێک لە گوڵەکانی ئەشۆرێت ئەگەر دەستی لێ بەی ئەو ئەوەی گوڵە کە جلدە لەمسەکانی ئەشۆرێ. بەڵێ ئەشۆرێ ئاوا نەوعێکی باشە. تریش هەیە هەر قوماشە ئەشۆرێ بەڵام نەوعێک هەیە بیشۆیت وشک نابێتەوە لەبەرئەوەی ناوەکەی ئیسفنجی تیایە خەسارە بێ. گوڵە سروشتیەکان کاتێک ئێمە چوین داوای چەپکێکمان کردوە یان چڵێ بۆنیشان لێیاوە ئەمانەش بۆنی لێدرێ یان نا؟ بەڵێ بۆنی لێدرێ. لێدرێت ئاساییە باشە بۆنی خۆی لێدرێ یان بۆنی گوڵێکی تر؟ وەڵاهی من احتیادی هەر بۆنێکی ئاسایی بۆ بۆنی ئەو بەکارئێنم. هەموو گوڵەی لە کوێ بوو ئێستا چوار پێنجی تێکەڵ بووە. ناچێ هەیبێ. خەمیان نەبێ مشتەریەکان مەزانن گوڵەکان بۆنی خۆشە. دەستت خۆش بێ خاتوو سیڤان وەڵا کارێکی زۆر زۆر جوانە خواست ئێستا هەیە لەسەر ئەمە یانی خەڵکێکی زۆر ئارەزوویەتی لەم جۆرە گوڵانە بەڵێ وەکو پێم بەکار وتی بێنێ. لە ئێستایا خەڵک سەیا 80 بۆ سەیا نەوەی خەڵک ئێستا گەڕاوەتەوە سەر گوڵی دەستکرد. زۆر باشە دەست خۆش بێ دەستت خاتوو خۆش بێ سیڤان. زۆر سوپاس. تۆ دوکانێکی خۆتت هەیە یاخود ئەگەر کەسێ ئێستا حەزکا ئەم چەپکە گوڵانەی تۆی هەبێت چۆن پەیوەندی بە تۆ ئێمە بکا؟ ئۆنلاینین ڕاستی ناوی چیە پەیجەکە و؟ با گوڵی ڕیکلامێک سیڤان شە بۆ بکەین پێمان. سپاس هەر بە ناوی خۆمەوەیە گوڵی سیڤان لە ئینستاگرام و لە واتسەپ و لە هەموو شوێنێک یانی ئەدمینمان هەیە و خۆشم زۆر زۆر ئاگام لێیەتی زۆر کە باش. مەسجمان بۆ بکەن یان تەلەفۆن بکەن هەوڵەین لە زووترین کاتا وەڵامیان بەینەوە و چەند چەنێکی ڕۆژ پێ شەکایان چێ؟ بۆ بکەین. ویستم وا بڵێم چەند ڕۆژ پێشتر پێتان بڵێن. وەڵاهی گوڵ بۆ گوڵ فەرقی هەیە ئێستا ئەو گوڵانەی کە نووسینی لەسەرە بەلانی کەمەوە ئەبێ سێ چوار ڕۆژ پێشەوە پێمان بڵێن گوڵە کریستاڵەکان ئەو گوڵە بێجێیان لەو بابەتانە لانی کەم ئەبێ دوو هەفتە بۆ سێ هەفتە پێش ئەوە داوە بکرێ گوڵە ئاسایەکانیش هەر بەلایانی کەمەوە دوو ڕۆژ سێ ڕۆژ ئەمە لە کاتی ئاساییە بەڵام لە کاتی تەخەڕوجە ئەبێ لانی کەم مانگێک هەفتەیەک دوو مانگ پێش ئەوە حجز پێتان کرێ بڵێ زۆر بەڵێ. باشە دەست خۆش بێ دەست سیڤان خۆش خان بێ. ماندوو سپاس. نەبی سپاس بۆ زۆر تۆ. زۆر بەخێر سپاس بێی بۆ خاتوو ئێوەش. سیڤان خۆش. سپاس بۆ ئەم پیشەیەکی زۆر زۆر جوانە زۆر بەڕاستی سپاس. تەعامول کردن سپاس. لەگەڵ گوڵا بە هیوای ئێوەش سوودتان لەم بڕگەیە وەرگرتبێ پیاوانی بەڕێز تۆزە خۆتان ڕۆمانسی کەن ئامانە بکڕن وانیە؟ کورە خۆ گوڵەکە شەرت نیە وەنیە؟ کورە نەوەڵا دڵ شەرتە بەس دڵەکە گوڵەکە شەرتە. شەرتە بەخوا شەرتە گوڵەکە وایە؟ شەرتە و دڵیش شەرتە. وانیە دڵیش شەرتە. نازانم من زۆر ئەو هەنێ خانم هەیە زۆر بەلایەوە گرنگە کە ئیتر لە هەر بۆنەیەکا بێت هاوسەرەکەی چەپکێ گوڵی بۆ بەرێتەوە هەندێکیش هەیە زۆر بە خەیاڵیان نایە وەنیە؟ لەوانەیە لەو کاتەیا هاوسەرەکەی بە شتێکی تر تەعویزی بۆ کردبێ ئەوەنە شتی باشی بۆ کردبێ گوڵەکەی بیر گوڵەکەی چوبێتەوە. بیر چوبێتەوە کیلۆیەتە ئافەرین.